بەڕێز کاکەریم سنجاری وەزیری ناوەخۆ بوو ئەوکە ڕۆژەچان کاگا خاڵق نردیە دوم بەڕێوەبەری پۆلیسی ئەو لێر بوو گوتی وەزیرە توی دەوێت زۆر تووڕەشە ئێگوتم لەگەرم وەرە گوتی وەڵا نامیشم هەیە بەس بڕۆ زۆر تووڕەیە منی زۆر باساییم تووڕەیە من شتی خەڵەتم نەکردی الحەمدولیلا چوم هەندەگەمنیان ڕاگرت تو دوای گوتیان فەرم بڕۆ ژۆرێ کاکەریم ئەوراقی لە پێش و تەوقیعی دەکرد تەماشای منی نەکرد منیش تەحیەکەم بلۆ کرد و گوتم بەڵێ سەیدی گوتی چییە ئەوە دەڵێن ئەتوو هەواڵ دەدەیە بە فلان دەستگا و فلان دەستگای کاو کاتی ئەوم دەستگانە بە ناوی معارەزە ڕۆیشت بوون نامەوێت ناوەکان بینە ئەمنیش گوتم بەڵێ سەیدی وەڵا ڕاست قەلەمەکەی فرێدا سەری بڵند کرد گوتی چێ گوتم بەڵێ سەیدی گوتی یعنی چی بەڵێ سەیدی گوتم بەڵێ هەواڵیان دەدەم گوتی یعنی چه هەواڵیان دەدەیە گوتم من چالاکی پێ دەدەم قاتیلێک چیدایە شەبەکەچی گەورە کەشف بووە ئەو هەواڵەش بە ناڕاستە خۆ ئەو کەناڵە ئەگەر معارەزەش بی ئەو هەواڵە سەرکەوتنەکە لۆ پۆلیس و لۆ دەستگای وەزارەتی ناوەخۆ گوتی کابیلێەوە گوتم ئەمن ئەو هەواڵی کە دەدەم ئەو دەستگایانە بە ناڕاستە خۆ مەتحی وەزارەتی ناوەخۆ گوتی هەڕە کاکە هەڕە هەڕەیشی خۆت بکە تێگەیش وەزعەکە تێگەیش کە ئەوانەی لەسەریان نووسی بووم تێگەی کە وەزعەکەت چۆنە